ڕیحانە کەمەراشل خۆمی پێڕەشکەم لە دوای باڵاکەم کەمەراشل دڵ بەکی خۆشکەم کەمەراشل کەمەراشل وای دێنم شەلومەل جاشل شل بیبەسە گیان بابا قەد ببینم جاشل شل بیبەستە گیان بابا قەد ببینم. داری پیرەدار کەمەراشە دار گەڵای پۆچە هیچ خۆی مەیلی بێ کەمەراشە ماڵ مەلای بۆچە کەمەراشل کەمەراشە بای دێنم شەلومە جاشل شل بیبەسە گیان بابا قەد ببینم جاشل شل بیبەسە گیان بابا قەد ببینم. هەسایە لە خەوێ کەمەراشە زانایە چیم دەوێ لە گەرنی زەردیت کەمەراشە دومایە چیم دەوێ کەمەراشی کەمەراشە بای دێنم شەدومە جاشل شل بیبەسە گیان بابا قەد ببینم جاشل شل بیبەسە گیان بابا قەد ببینم. ڕەشایە ڕیحانە کەمەراشل خۆمی پێڕەشکەم لە دوای باڵاکەم کەمەراشل دڵ زۆر سپاس دەنگت خۆش دەنگت بێ خۆش بێت. با بزانین هەڵسەنگاندن هەڵسەنگاندنی لیژنە لەسەر ئەم گۆرانیە چۆن بووە فەرموو مامۆستا کەوزار. دەست خۆش کاک جەلال بەڕاستی دەنگی خۆشە کاک جەلال بەڵام پێم وایە لە ئیختیاری گۆرانیەکە وەکو ڕای من سەرکەوتوو نییە لەبەرئەوەی ئەو دەنگی خۆی خۆشترە لە لەوەی کە هەوڵ بدا وەکو یەکی شکە گۆرانی بڵێتەوە من هەستم کرد ینی وەکو مامۆستا مەزهەر دەیویست ڕۆحیەتی ئەو بە جوانیش بێنێتەوە توانی ینی هەوڵی دا شیرینکاری خۆی کرد زۆر وردەکاری جوانی کرد بەڵام پێم باشتر بوو گۆرانیەکی کە هەڵبژێرێ بە فۆرمی دەنگی خۆی بخوات وەکو جەلال گوێمان لە دەنگی بێ وەکو لە بەرنامەی پێشوودا بەڵام بە بەهەر حاڵ لە هەموو وەکو ئیقاع وەکو هەست وەکو ئیحساس لە هەموو بەشەکان سەرکەوتوو بوو دەستخۆشی لێکەم. زۆر زۆر سوپاس مامۆستا وریا ئەحمەد. منیش دەستخۆشی لێ دەکەم لە کاک جەلال لە ڕاستیدا دەنگی دەگەش زۆر چاکی هەیە. تۆنی بڵێن ڕووبەری دەنگی زۆر فراوانە، چینی بەرزی هەیە، چینی نزمی هەیە. من وای دەبینم وەکو دەنگەکی ناتوانم بڵێم لاسایی دەنگی لاسای دەنگەکی دیاریکراو دەکاتەوە. دەتوانم ئەوەندە بڵێم دەنگەکەی وەکو دەنگەکی دەتوانم هەر بڵێن کوردیە ینی شتێکی وەکو دەتوانم بڵێن گوڵە چێوی هەیە لە چێوان دەڕۆی شتێکی لەو بابەتانەیە ینی بەڵام دیسان ینی پێم باشە چکە جارێ مناڵە بخوێنێ پرۆڤە بکە مامۆستای هەبێ مەقامەکان فێربی ینی وردەکاری و جوانکاری زیاتر فێربی زۆر زۆر پیرۆزبایی لێ دەکەم دووبارە هیوادارم سەرکەوتوو بی. دکتۆر کەریم کە. ساتات خۆش کاک جەلال. جالیە ئەداء و لەفز و ئیقاع باشە حزور ژی باشە ملاحظەک ئەو دیسا سەر مەسەلا دەنگە ئەو رجفاندنا دەنگ یا ئەو ڤیبراتۆیە دەنگ ئەوێک بە ئسلوبێ گۆرانیا کوردی یعنی لە ڕۆژهلات با لێ فارسی دبێ نەختێکی زێدەیە ئەو ڤیبراتۆ ئەو نەختێکی کێم با کێم بایە تەی باشتر زەفت کرا ئەو مێلۆدیا ئەی گۆرانی وەکیدم باشە ساعتات خۆش. گەلێک سپاس دکتۆر مامۆستا یوسف. دەست خۆش کاک جەلال سەرکەوتوو ئیشاڵا بەس من ئەمەوێت شتێکە پێ بڵێم بۆ گۆرانی بێژ زۆر زۆر زەرورە شارەزایی میوزیکی هەبێت خبرێکی مۆسیقا و شیکارکردنی مانای نۆتە زایدەن وشەکان ئەو کاتە دەتوانی ئیتیساڵێک لە بەینی خۆت و مانا مۆسیقی و فکریەکە دروست بکەیت و سەرکەوتوو دەبیت. ئەم خبرە مۆسیقیە پێویستی بە زیاتر خۆماندیکردن و زیاتر هیلاکبوونی ناخی خۆت هەیە. تۆ ئەبێ شتەکان لە ناختەوە هەڵقوڵاو بێت بۆی بتوانێت سەرکەوتوو بیت. چونکە کاتێک کە گۆرانی دەچڕی ئەبێ ئەندێشە و تەئەمول ئەبێتە بەشێک لەو پێکهاتەیە. ئەندێشە و تەئەمول تێدا نەبوو. هەستمان کرد شتێکە میکانیکییە. ئەو ئەندێشە و تەئەمولە لەو گۆرانیبێژی ڕەسیندا زۆر زۆر بەهێزە بۆیە خەیاڵ دەچێتە بەرامبەرەکەی و بەرامبەرەکەی ڕاحەیەکی دەروونی پێ دەبەخشێت. جا هیوادارم ئەو مومارەسەی و ئەو پراوەکردنە بۆ تۆ کارێکی زۆر زۆر باشترە و سەرکەوتووتر دەبیت. زۆر سوپاس دەکەین مامۆستا یوسف. خۆشەویستان دوای ناوبڕێکی کورت دێینەوە لاتان.